بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وموالاه. مامۆستانی بەڕێز و ئازیز، لە خوشکان، لە برایان، سەرەتا سوپاس و پێزانینمان هەیە بۆ ئەنجومەنی خەلیفان بۆ ئامادەکردنی ئەم ئێوارە کۆڕەیە و بە خێراتنێکی گەرم و گوڕتان دەکەین. بەخێر بێن سەرچاومان، خوای گەورە پاداشتان بداتەوە. دیارە من دەمەوێ بابەتێکتان پێشکێش کەم بە ناوی کێشەکانی ئومەتی ئیسلامی. دیارە ئومەتی ئیسلامی یا میلەتی مسوڵمان لە جیهانی خۆی یا لە جیهانی ئیسلامی لە دێر زەمانەوە تەنانەت تا دەگاتە ئێستاش کۆمەڵێک کێشە و ئاریشەی هەن. بەڕاستی پێویستە ئینسان وەکو ئەندامێک، وەکو مسوڵمانێک دەرکیان پێ بکا، ئەو کێشانە بزانێ. جا چ بە وشە و ئەندازەی کێشە بی یا بە خەم و مەشاکیل و گیر و گرفت و ئاریشە و کەم و کوڕی بی، بە هەر حاڵ ئەگەر تەماشای جیهانی ئیسلامی بکەین یا میللەتی موسڵمان یا نەتەوەی ئیسلامی، کۆمەڵێک کێشە و ئاریشەمان بەرچاو دەکەون. جا هەدەف لە باسکردنی ئەو بابەتە ئەوەیە بەڕاستی ئینسان تا نەزانی کێشەکانی چن ناتوانی چۆن چارەسەریان بکا و بەرەو پێشەوە بڕوا و چۆن کاری خۆی بکا. بۆ نمونە ئەگەر تەشبیهی بکەین بە ئینسانێک، ئینسانێک ئەگەر دەردەدار بی، ئەگەر دەردی خۆی نەزانی، موشکیلەی خۆی نەزانی، نازانی بچێتە لای کامە دکتۆری پسپۆڕ و موتەخەسیس و چ جۆرە چارەسەرێک بکا و چ جۆرە داو و دەرمانێک بەکار بینی. ئێمە کە دەڵێن کێشە، وشەی کێشە زۆر شت دەگریتەوە، هەرچەندە وشەیەکی کوردیە، بە عەڕەبی پێی دەگوترێ القضیە یا المشکلە یا المعضلە، هەموو ئەوانەی پێ دەگوترێ. دیارە لە عالەمی ئیسلامی میللەتی موسوڵمان، ئوممەتی ئیسلامی کۆمەڵێک کێشە و گیر و گرفتی هەن کە ئێمە بە کورتە کۆڕێکی ئاوا ناتوانین حەقی خۆی پێ بدەین، واتە ناتوانین وەکو پێویست دەرز و دەرج و تۆماری ئەو هەموو مەشاکیلانە بکەین کە لە کۆڵ یا لە ئەستۆی جیهانی ئیسلامی یا لە ئەستۆی ئوممەتی ئیسلامی و موسڵمان هەن. بەڵام ئێمە هەشت دەرد و بەڵا، هەشت کێشە و مەشاکیلمان بۆ ئێوەی بەڕێز دەرز و تۆمار کردووە، بە پشتیوانی خوای گەورە هەر خاڵێک لەو خاڵانە لە خیلالی چەند خولەکێکی کورت و کەم تیشکیان دەخەینە سەر. کێشەی یەکەم لە جیهانی ئیسلامی یا کێشەی میللەتی موسڵمان ئوممەتی ئیسلامی بریتییە لە تەفرەقە کە عەکسەکەی یەکنەبوونە. ئەگەر تەماشای قورئان و سوننە بکەین کۆمەڵێک ئایەت و ئەحادیثمان بەرچاو دەکەون کە زەمی تەفرەقە دەکەن، لە مقابلدا مەدح و سەنای یەکبوون و وەحدەت دەکەن. چونکە وشەی تەفرەقە وشەیەکی عەڕەبیە، واتە یەعنی لێکترازان و پارچە پارچەیی. ئەوە گومانی تێدا نییە میللەتی مسوڵمان یەکێک لە کێشەکانی ئەوەیە دائیمەن تەفرەقە و دووبەرەکی لە نێواندایە. لە جیاتی ئەوەی بێن موحد بن، یەک بن، یەک دەست، یەک چین، یەک پارچە، دەبینین تەفرەقەی زۆریان تێدایە. با بچینە خزمەت قورئانی پیرۆز و سوننەتی بەپێزی پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ، با بزانین چۆن باسی تەفرەقە و عەکسەکەی وەحدەتمان بۆ دەکا. یەکێک لەو ئایەتانە کە بەڕاستی سەنگی مەحەکە ئیوێ بە ئاوی زێڕ بنووسرێ، خوای گەورە لە سوڕەتی ئالی عیمڕان لە ئایەتی 103 دا دەفەرمێ، واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا. خوای گەورە بە سیغەی ئەمر و بە جەمع دەفەرمێ واعتصموا، واتە ئەی خەڵکینە ئێوە هەمیشە ئەهلی ئیعتصام بن، واتە ملتزم بن. پابەند بن، دەستپێگر بن، بەڵام بە چ؟ بە شەریعەتی خوا، بە بەرنامەی خوا، بە ئاینی خوا، بە قورئان و سوننە، چونکە قورئان و سوننە تاکە بەرنامەی ژیانن، بە تایبەتی قورئان کە کەلامی خوای سبحانە وتعالیە و حەدیثەکانی پێغەمبەریش صلی اللە علیه وسلم لە ڕێی قورئانەوە موئەکەدن، واتە دووپات کراوەن، جەخت لەسەر کراون، کە خوای گەورە دەفەرمێ لە سوڕەتی نیسا ئایەتی 80 دەفەرمێ من یطع الرسول فقد اطاع الله، دەفەرمێ لقد كان لكم في رسول الله اسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر، یا دەفەرمێ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. هەموو ئەوانە تەئکید لەسەر سوننە دەکەنەوە حەتا دەگاتە ئەوەی وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. جا خوای گەورە فرمانمان پێ دەکا بە جەمع بە کۆ کە ئێمە ئەهلی ئیعتصام بین، دەست بە بەرنامەی خوا بە شەریعەتی ئیسلام بە قورئان و سوننەوە بگرین. تەماشا بکەن یەکسەر لە دوای وشەی واعتصموا کە فرمانمان پێ دەکا دەفەرمێ ولا تفرقوا، دیسان ئەوەش هەم لە بۆ نەهیە هەم لە بۆ فرمانە، لە ئەسڵیشدا فعل مضارعە چونکە ئەسڵەکەی لا تتفرقوا. خوای گەورە دەفەرمێ هەر وەکو فرمانمان پێ دەکا دەفەرمێ واعتصموا بحبل الله جميعا، ئێوە هەمووتان بە تێکڕا دەست بە شەریعەت و بەرنامەی خواوە بگرن، و دەفەرمێ نەکەن ئێوە ناکۆک بن، دژ بە یەک بن، تەفرەقەتان تێبکەوی. مادام خوا باس دەکا شتێکی زۆر گەورەیە، بەڵام لەکنەمە زۆر ئاسان و سادەیە، زۆر بە ئیعتیادی موسڵمانان وەکو تاک تاک، وەکو جەمع، وەکو میللەت دەبنە دژی یەک، تەفرەقەیان تێدەکەوی، بەڵام کێشەی زۆریان لە بۆ پەیدا دەبی. با بچینە خزمەت سوننەتی بەپێز. پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ لە چەندان ئەحادیث بەو سیغەیە دەفەرمێ عەلەیکم بالجەماعە، عەلەیکم بالجەماعە، ئەوجا شتێکی تر دەفەرمێ، یعنی دەفەرمێ لەسەرتانە کە ئێوە کۆمەڵ بن، کۆک بن، جەمع بن، چونکە ئەوەی بە جەمع و بە کۆمەڵ بەدەست دێ و نەتیجە و بەرهەمی باشی دەبی، بە یەک یەک بەدەست نایە. مەگەر نابینن دائیمەن دوژمنانی ئیسلام نەخشە و پلان و پیلانیان وایە موسڵمانان لێک داببڕن، لێک بکەن، بە تایبەتی باسی ئەوە دەکەن کە ئیسلام دینێکی تاکیە، پەیوەندی بە بەینی ئینسان و خواوە هەیە، پەیوەندی بە دەسەڵات و بە سیاسەتەوە نییە. بۆ؟ بۆ ئەوەی ئەوان زیمام و هەوساری سیاسەت بگرنە دەست، کورسیان لە دەست بی، دەسەڵات و هێزیان لە دەست بی، بەڵام موسڵمانان دائیمەن فەقیر و پشتاو و ئەوانە بن. یەعنی ئەوە فێڵێکە لە ئێمەی دەکەن. ئەگەر نا تەماشەی زۆرێک لە ئایەتەکان بکەین، مەسەلەن خوای سبحانە وتعالی باسی حوکم و دەسەڵات و ئەوەمان بۆ دەکا کە ئینشاءاللە ئەو نەخۆشیەش لە جێ خۆ باس دەکەین. ئەو جار بۆ نمونە کە پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ دەفەرمێ عەلەیکم بالجەماعە، مەسەلەن لە کۆتایی یەکێک لەو حەدیثانە دەفەرمێ ئینەما یەئکول من الغەنەم الغنم من الغنم الغنم القاصية، دەفەرمێ یعنی دائما مەڕ ئەو گورگ ئەو مەڕە دەخوا کە لەگەڵ لە مێگەڵ لە کۆمەڵەکەی دادەبڕێ، بەڵام زەل و زەفەر بە تاکەکەی نابا. پێغەمبەر سەلەت سلامی خوای لەسەر بێ دەفەرمێ الجماعة رحمة والفرقة عذاب، دەفەرمێ جەماعەت کۆمەڵ بوون پێکەوە بوون ڕەحمەتە، بەڵام بە پێچەوانەوە یعنی پارچە پارچەیی و لێکترازان و لێکبوون ئەوە سزایە، عەزابە، تاڵیە، ناسۆلیە، ناخۆشیە. لە حەدیثێک دەفەرمێ وەئیاکم الفرق، ئاگاتان لە تەفرەقە بی، ئاگاتان لە پارچە پارچە بوون بی، بەڵکو هەمیشە بە یەکەوە بن و کۆمەڵ بن. ئەوە نەخۆشیەک، یەکێک لە نەخۆشیەکانی ئومەی ئیسلامی بریتیە لە تەفرەقە، واتە یەک نەبوون. نەخۆشیەکی تر بریتیە لە یعنی ململانێی یەکترکردن، نیزاعی یەکترکردن، دژایەتی یەکترکردن. خوای گەورەش سەبارەت بەوە دەفەرمێ ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم، دەفەرمێ. ئەی خەڵکینە ئاگەدار بن ولا تنازعوا، ولا تنازعوا بە چەند مەعنا دێ لەلایەن ئارای مفەسیرین، واتە ئەی ولا تختلفوا، با ناکۆکیتان تێنەکەوێ. لەبەر چێ؟ لەبەرئەوەی فتفشلوا، ئەو فێفەی تاقیبە یەکسەر بە دوای نزاع چدا دێ؟ فەشەل، فەشەل، هەرەسهێنان، لەنێوچوون، لەبەینچوون، دەسەڵات نەمان. لە دوای ئەوە خوای گەورە دەفەرمێ وتذهب ریحکم ای تذهب قوتکم، یعنی هێز و پێستان نامێنێ، هێز و پێستان یعنی لەبەین دەچێ. مشکیلەی سێیەم ئەویش نەبوونی مەرجەعیەتە. بمانەوێ نەمانەوێ لەنێو ئوممەی ئیسلامی کێشەیەکی گەورە ئەوەیە کە مەرجەعمان نییە. ئەو وشەیە لە ڕووی زمانی عەڕەبی بە دوو شێوەی سەرەکی گۆیا دەکرێ، یا پێی دەگوترێ مەرجەع یا مەرجع. ئەهلی لوغە هەردووکیان بە جائیز لە قەڵەم داوە، هەرچەندە هەندێکیان دەڵێن مەرجع ئەسەحترە و بەهێزترە. بەهەرحاڵ یەعنی ئەگەر تەماشە بکەین بە تایبەتی لەلایەن ئەهلی سوننە و جەماعە، یەعنی مەرجەع مەرجەعێک نییە، لەوانەیە هەبی بەڵام بە مەرجەعی نازانین، ئیقتیدای پێ ناکەین، لاسای ناکەین و نایکەینە پێشڕەوی خۆمان، نایکەینە ئیمام و پێشەوای خۆمان، لە دوای ناڕۆین. ئیدی عالەمی ئیسلامی، ئوممەی ئیسلامی تووشی دەردەسەری و چەرمەسەری و لێکترازان دەبی. بەڵام لەوانەیە هەندێک ئەدیان و مەذاهیبی تر وانەبن، هەندێک ئایدیای تر کە فیکرین، مادین، پەیوەندیان بە دینی سەماویشەوە نییە، وانین، دێن بۆ خۆیان شتێکیان داتاشیوە، هەیکەلێک مەسەلەن یا شەخسێک ئیقتیدای پێوە دەکەن. مەگەر تەماشە بکەین یعنی بە تایبەتی لە ڕابردوو، بە تایبەتی لە دوای شۆڕشی بەلشەفی کە لە ڕووسیا لە ئۆکتۆبەری 1970 ڕوویدا، خەڵکێک تەماشە دەکەن وەکو دەوڵەت، وەکو کیان، ڕووسیا بە کیانێک دەزانی کە تەقلیدی دەکاتەوە وەکو مامۆستا و قدوە و پێشەنگ، مەسەلەن کارل مارکس، لینین، ستالین، ترۆتسکی، ئەوانە کە خاوەنی ڕێبازگەیەکی لادینی و عەلمانی و سکۆلاریستیشن، یەعنی بە قدوەی خۆیان دەزانن، تەقلیدیان دەکەنەوە. یەعنی لە کوردستانی خۆمان چەند حزب دروست بوون لەسەر ئەو ئەساسەی کە حزبی مارکسی بن، حزبی لینینی بن مەسەلەن، ئەی بەبێ ئەوەی کە شارەزاش بی. هەندێکتان بەتەمەنن لە گوندەکان کاتی خۆ بینیوتانە نەفەر هەبووە هیچ فیکرە و ئایدیۆلۆژیاشی نەزانیوە، نەخوێندەواریش بووە، وتی وەڵا کاکە من مارکسیم، ئەمن لینینیم. مەگەر تەماشاکەین لە وڵاتانی خۆرئاوا و ئەوروپاش لە هەندێک شوێنە یعنی ئەو مەسەلەیە کوژاوەتەوە، لێرە دێن ئیقتیدای پێوە دەکەن. ئەمە ئیسلامێکی ئاوا ئازیزمان هەیە کە دینی خوایە، خوای خالیق، خوای خەلاق، خوای بەدیهێنەری بوونەوەر، دینی پێغەمبەری ئێمە صلی اللە علیە وسلم، کە ئەو سەحابانە کە خەڵکێک تانە و تەشەریان لێ دەدا، دەبێ ئێمە مەمنونیان بین کە لە وڵاتان هاتوون، یەعنی ئەو میللەتانەیان ئازاد کردووە، ئەو میللەتانەیان ڕزگاری کردووە، ئێستا ئێمە لە سایەی ئەوان لە داک و بابێکی موسڵمان لەدایک بووین. خوای گەورە هیدایەتی داین کە باشترین ناز و نیعمەت و خەڵات بریتییە لە هیدایەت. لێرە زۆر هەستی پێ ناکەین، تا نەچینە قەبر و قیامەت، تا حەشر و حسابمان لەگەڵ نەکرێ، نازانین ئەو دینە چ ڕەحمەت بووە، چ نیعمەتێک بووە بۆ ئێمە. بەعەکسەوە ئەفکاری بێدینی و لادینی چ نیقمەتێک بووینە بۆ گەلانی موسڵمان، حەتتا بە شێوەیەکی گشتی بۆ ئینسانیەت و بۆ بەشەریەت. جا بێمەوە سەر نوقتەکەی خۆم، بەڕاستی جیهانی ئیسلامی بە تایبەتی ئەهلی سوننە تووشی ئەو کێشە ئەو دەردە بووینە کە نەفەرێکی عالیم بە قدوەی خۆیان بە مەرجیعی خۆیان نازانن تا ئیقتیدای پێوە بکەن و فتوای لێ وەربگرن، بۆیە فرە فتوا هەیە نەک هەر لە جیهانی ئیسلامی، حەت تەماشە دەکەی لە بوقعەیەکی جوگرافی وەکی عراق وەکی کوردستان وەکی حیجاز مەسەلەن، یعنی چەندان کەس مفتی و چەندان کەس فتوا دەدرێ و گەنجێک احترامەن کۆلکە نەخوێندەوارێکە مەسەلەن قیت دەبی تۆ بەرامبەر عالیمێکی ڕادەوەستی، لەوانەیە یعنی فەریکە خوێندەواریش بی شارەزایەکی ئەو تۆشی نەبی. یعنی ئیقتیدا بە عالیمەکی گەورەوە ناکا. ئەوش کاکە کێشەیە. کێشەیەکی تر لە نێو ئومەی ئیسلامی بریتییە لە نەبوونی حوکم و دەسەڵاتی ئیسلامی. بەڕێزان ئازان، ئیسلام بۆیە هاتووە تا حاکم بی، بۆیە هاتووە تا خەڵک یعنی تەبعیەتی لێ بکا. ئەگەر تەماشا بکەین بە واقعی حاڵیش مەسەلەی حوکم و دەسەڵات زۆر گرنگە. هەر گەل و میللەتێک، هەر تیرە و عەشیرەتێک ئەگەر حوکم و دەسەڵاتی ناوچەیەک یا هەرێمی خۆی یا وڵاتی خۆی بە دەستەوە بوو، ئەتوانی چۆن خەڵکی بار بێنی ئاوا مەسەلەن باری بێنی، ئەگەر نا بە پێچەوانەوە. تەماشە دەکەین لە جیهانی ئیسلامی لە سۆنگەی ئەوەوە کە لە وڵاتێک حوکمی ئیسلامی حەقیقی نییە، ئەگەر ئیدیعاشی بۆ بکەن بەڵام نییە کە ئیش بە قورئان و سوننە بکرێ، لەوانەیە ئیش بە قانونی وەزعی دەکرێتن. لە سۆنگەی ئەوەوە میللەتی موسڵمان میللەتێکی موضطەهەدە، چەوساوەیە، مەزلومە، ژێر دەستەیە، تابیعە، پاشکۆیە لە سایە و لە پای ئەو سەرکردانەی کە خۆیان بە ناو بە موسڵمان دەزانن بەڵام شوێنکەوتەی قانونی شەرق و غەربن، شوێنکەوتەی فیکرە و ئایدیا و ئایدیۆلۆژیای شەرق و غەربن، میللەتی موسڵمان ئاوای بەسەرهاتووە. کەچی خوای گەورە تەماشە دەکەین لە چەندان جێ باسی حوکم دەکا کە حوکم دەبێ بۆ خوا بی و دەسەڵات بۆ موسڵمانان بی. خوای گەورە دەفەرمێ ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون، هەر کەسێک حوکم بەوە نەکا کە خوا دایبەزاندووە کە بریتیە لە قورئان ئەوە کافر و بێباوەڕە. یانی ئەو قسانە قسەی پڕوپوچن، ئینسان بێ حوکم بە یانی بیر و باوەڕێک بکا کە پێچەوانەی ئیسلام بی بەڵام خۆشمان بە مسوڵمان بزانین. خەڵک دێ یانی خۆی بە مسوڵمان دەزانی، بەداخەوە دیموکراتیەت و ئیشتیراکیەت و ناسیۆنالیزم و سکۆلاریزم و عەلمانیەت هەڵدەبژێری دەیکاتە بەرنامەی ژیانی خۆی، بەلام ئیسلام وەلا دەنێ. ئایا تو چت لەوە داوە؟ چت لەوە قازانج کردووە؟ بەڵام ئیسلامەکەی تۆ بەرنامەی خوایەکە کە خوا ئەتۆ و کەون و کائینات و هەموو بوونەوەری دروست کردووە. خاڵێکی تر، کێشەیەکی تر، شارەزا نەبوون لە ئیسلام. بەڕاستی بەڕێزینە یعنی هەر گەل و میللەتێک شارەزابی لە بەرنامەی خۆی، شارەزابی لە واقعی سیاسی، لە واقعی ژیان، ئەوە باشتر دەرک بە حەقیقەتەکان دەکا، بە مەسائیلی سیاسی دەکا. ئەگەر نا بە پێچەوانەوە خەڵکێکی یعنی غەریب و فەقیر حاڵ دەبی. دائیمەن ئێمە وەکو مسوڵمان بەڕاستی هەوڵ بدەین یعنی بخوێنین و بخوێنین و میللەتێکی یعنی تێگەیشتوو و پێگەیشتوو و وشیار بێدار بین، بە تایبەتی شارەزای ئیسلام بین، شارەزای علومی شەرعی بین. زۆر گرنگە ئەگەر شارەزای علومی شەرعی بووین دەزانین فەلسەفەی حەڵال و حەرام چییە، دەزانین کوفر و ئیسلام چییە، دەزانین شیرک و ئیسلام چییە، دەزانین حەق و ناحەق و باتیل چییە. ئەگەر نا بە پێچەوانەوە ئیختڵات دەبێ و لێمان تێکەڵ دەبێ و لێمان مەزیج دەبێ. کێشەیەکی تر پابەند نەبوون بە ئیسلام. بەڕاستی موسڵمانان لە جیهانی ئیسلامی وەکو پێویست مولتەزیم نینە بە شەریعەتی ئیسلام، بە قورئان و سوننە. تەماشە دەکەین لە هەندێک حاڵەت دەردەکەوی، لە حاڵەتی سوڵح و عەداوەت و مەسڵەحەت و کێشە و مەشاکیل و ئەوانە. چەند جار گوێتان لێ بووە کاتێک کە ئەوە ئاشتەوایی لە مابەینی دوو کەس یا دوو تائیفە دەکەین، دەڵێ ئەرێ کاکە زەحمەت نەبی، مەسەلەن مەلایەک پێی دەڵێ ئەرێ بۆت بە قانون بکەم یان بۆت بە شەریعەت بکەم؟ وەڵا مامۆستا تەماشا دەکا ئەگەر مەسڵەحەتی لە قانون دابی با قانونەکی یعنی دژی دینیش بی، جا لە میراتە، لە مەسەلەن زەواجە، لە ئەحوالی شەخسیە، ئەرێ وەڵا کاکە ئەمن بە شەرع ناکەم لۆم بە قانون بکە، بەس لەبەر دوو درهەمی، دوو دیناری، دوو دۆلاری مەسڵەحەتی لەوەیدایە. ئەوەی کەی عەقیدەیە؟ کەی مەبدەئە؟ کەی دینە؟ یعنی ئینسان بەڕاستی دەبێ ئاوا مەبدەئی بی ئیسلام بەسەر مەسڵەحەت و بەسەر خۆ و بەسەر نەفسی خۆیدا هەڵبژێری. بۆیە بەڕاستی ئەگەر بێین شارەزای بیروباوەڕی ئیسلامی بین یعنی ئەو کاتە باشتر دەزانین حەق و ناحەق، کوفر و باتیل چییە. نایەین بە دوای خەڵکی خراپ کەوین، نایەین بە دوای حزبی خراپ کەوین، نایەین پەیڕەوی لە حزبی خراپ بکەین، نایەین مەسەلەن. حەڵال و حەرام لێک نەکەینەوە. بۆیە زۆر گرنگە یعنی ئیلتیزاممان بە ئیسلامەوە هەبی، ئینسان یەکەم جار لە ذاتی خۆیدا یعنی ئیسلام لەسەر خۆی تەتبیق کا. ناشرێم کولەن کەس ناتوانێ، بەڵام بە پێی توانا ئەوەندەی لە تواناماندایە ئیلتیزاممان بە ئیسلام بی و ئیسلام لەسەر خۆمان تەتبیق و پراکتیزە بکەین. دوو کێشەمان ماون هیوادارم لەگەڵمان بن. یەک، حساب نەکردن بۆ بەرامبەر، ئەوەش کێشەیەکە لە عالەمی ئیسلامی. جاری وا هەیە یعنی شخصێک خوای گەورە تۆزەکی پێداوە، جا سەقافەتی پێداوە، دەسەڵاتی پێداوە، یا جەمعەک قوتێکی پێداوە و منطقەیەکی پێداوە و شتێکی پێداوە، یعنی نا واقع بینە، حساب لە بۆ مقابل ناکا، معجبە بە خۆی، سەرسامە بە خۆی، بەس حساب بۆ خۆی دەکا، وا دەزانی بەس بۆ خۆی عەلامەی دەهرە، نازانی کە خەڵکی تریش کاکە زانایە، دانایە، متخصصە، پسپۆرە، قوەتی هەیە، تەکنەلۆژیای هەیە، ناکرێ ئیستیهانەی پێ بکەی، ناکرێ حسابی بۆ نەکەی، ناکرێ گالتەی پێ بکەی. مەگەر دەبینین لە جیهانی ئیسلامی یعنی لە زۆر شوێنان حکم لەبەردەستی خەڵکی خراپە و حزبی خراپە، لەبەرچێ؟ لەبەر ئەوەی لەوانەیە ئەوان دەستپێشخەریان لە خەباتی نەتەوەی خۆیان کردبی، لەوانەیە لەبەر ئەوە بی کە مسلمانان وەکو پێویست حسابیان لە بۆ نەکردبن، بە تایبەتیش کاتێک کە مسلمانان تووشی تەفرەقە و لێکترازان دەبن، تووشی ئەوە دەبن کە خەڵکێکی تر حکومیان بکە. ئاخر خاڵ، گوناه و تاوانەکان بە ئەوەش لەبیر نەکەین، ئەوەش کێشەیەکە لە کێشەی تاکی ئیسلامی، لە کێشەی میللەتی مسلمان. جا گوناه و تاوان بە مەفهومێکی فراوان، بگرە هەر لە قەتل، هەر لە زینا، هەر لە حەرام خواردن، هەر لە غەیبەتکردن، هەر لە نەمیمی، هەر لە فەسادی، هەر لە گەندەڵی، یعنی تا دەگاتە شتە بچووکەکان. ئەگەر بێت و میللەتی مسلمان یعنی پشتی تێبکا، وازی لێبینی نەیکا، ڕەبتی لەگەڵ خوای خۆی بەهێز بی، بە تەئکید ئیمدادات و ئیغاثاتی خوای سبحانه وتعالی زۆر دەبی. بەڵام بەداخەوە لە ئەنجامی ئەوەی ئەو دڵە پاکە کە یعنی بە فیترەت ئینسان مسلمانە، کە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ دەفەرمێ كل مولود يولد على الفطرة فكان أبواه يهوداني أو يمجساني أو ينصراني. دەفەرمێ هەر تازە لەدایک بوێک لەسەر فیترە، لەسەر پاچی لەدایک دەبی، بەڵام پەروەردەکەی، بیئەکەی، ژینگەکەی، دەوروبەرەکەی، داک و بابەکەی لە پەروەردەکردندا، لە قوتابخانەدا وای لێ دەکرێ کە ببێتە ئینسانێکی خراپ، ئینسانێکی غەیرەدین. مەگەر ئەمە نابینین ئێستا لە ماڵەکانمان خەڵکی مسلمان مناڵی خۆ پەروەردە دەکرد، بەڵام کاتێک کە دەستە قوتابخانەی، کاتێک کە دەستە کوچە و کۆڵانی، لەوانەیە لەوێ غێر پەروەردەبی. تەماشە دەکەن ئێستا غەڕب ئەو شاڵاوەی بەرامبەر بە وڵاتانی خۆرهەڵاتی ناڤین هەیە، هەستا لە میسر وای کرد، لە وڵاتی تر وای کرد، ئێستا دەهینیتە کوردستانی خۆمان، دەستکاری پەروەردە دەکا، دەستکاری مەنهەجی تەربەوی تەثقیفی دەکا. یعنی دەڵێ کاکە یعنی چۆن دەبێ لە کتێبی قوتابخانە باسی بەهەش بکرێ و باسی دۆزەخ بکرێ؟ ئەوە عنفە، ممارەسەی عنفە، ئەوە ئیرهابیەت و تونڕۆیی پەرژیریە. مع العلم یعنی تەماشە دەکەی لە قەزیەی تەلاقە، لە قەزیەی قەتلە، لە قەزیەی کۆمەڵێک جەرائیمی یعنی ملی و مجتەمەعیە، خەڵکی مسلمان لەبەرەوەی ئیلتیزامیان باشترە، کەمتر وایە یعنی ئەو مەلەفانە ئەو دۆسیانە لە مەحاکیمەکاندا هەبن. هەر خەڵکی زیاتر خراپ و ناملتەزیم و ئەوانن. دەسەڵات لە هەموو شوێنەکانی دنیا هەتا کوردستان دەبێ مەمنونی مامۆستاکانی ئاینی و جەماعاتی ئیسلامی و لایەنە ئیسلامیەکان و ئەوانە بی کە دێن ئەو میللەتە پەروەردە دەکەن. چونکە ئینسان ئەگەر پەروەردەکراو بوو یعنی بە چاوی خیانەت تەماشای خەڵک ناکا، ماڵی خەڵک ئاوا بە مەسەلەن سوک نازانێ و حەرام ناخوا، بەڵام تەماشا دەکەین لە ئەنجامی ئەو یعنی فیکر و ڕێبازگە بێدینەی کە لە عراق هەیە، لە کوردستان هەیە، کە کۆمەڵێک کەوادیر و ئەحزاب و ئەندامی لەسەر پەروەردە و ڕاهاتوە، یعنی گەندەڵی دارایی، گەندەڵی ئەخلاقی، فەسادی ئەخلاقی یعنی زۆرە. بەڵام یعنی لەناو تاکەکانی مسلمانان ئەگەر هەبی یعنی دەگمەنە. خۆشبەختانە خەڵکی ملتەزیم نەک عەرەق نەخوا تا بێهۆش بی سەرخۆش بی، نەک مەوادی حەشیش و تلیاچی نەخوا تا بێهۆش بی و سەرخۆش بی تا جەرائیم یعنی ئەنجام بدە، جگارەش ناخوا کە شتێکی زۆر زۆر بەسیتە، ئەوە بەڕاستی جێگای شاناسی و جێگای فەخرە. بۆیە ئەو خاڵە زۆر گرنگە، پێویستە ئێمە هەمیشە. یەعنی پشت لە گوناه و تاوانەکە بکەین ڕوو لە شتی حەڵاڵ و ڕەوا و شەرعی بکەین، یەعنی بە گوێی خوا و بە گوێی پێغەمبەرەکەی بکەین، ئەو کاتە دەبینە تاکێکی باش و و میللەتێکی باش. ئەوەش مەتلوبە کە دائیمەن ئەسڵ ئەوەیە میللەت، مجتمع، میللەتێکی موهەزەب و پەروەردەکراو بێت. جا بەڕێزان ئازیزان ئەوەی کە باسم کرد چەند خاڵێکی کورت بوون، یەعنی سەبارەت بە مەشاکیلی ئومەی ئیسلامی یا عالەمی ئیسلامی پێویستە ئێمە بەڕاستی درکیان پێ بکەین و هەستیان پێ بکەین و مافی و حەقی خۆیان پێ بدەین و بتوانین ئیستیفادەیان لێ بکەین. بەم شێوەیە دێینە کۆتایی بابەتەکەمان. دووبارە زۆر سوپاسی هاتن و گوێگرتنتان دەکەم. والسلام علیکم ورحمة الله وبرکاته.